چیتان بینی؟ ئیشی لەگەڵا کردووە، مێشکی مناڵی ئۆتیزم وەکو ڕادارێک وایە. چۆن ڕادار ئەوانی کە تیارە هەموو شتێک کەشفەکە، مناڵی ئۆتیزمیش مێشکی خوا وا دروستی کردووە، هەموو شتەکانی چواردەوری خۆی، دەنگە دەنگ بێت، تیشکی گڵۆپ بێت، پێکەنینی دواوە بێت، دەنگێک لە تەنیشتەوە بێ، هەمووی وەرەگرێ لە یەکاتە. وەکو ئێمە ئاسایی نییە تەنها من گوێم لە دەنگی تۆ بێت، چوار دەورەکەم ئیهمال کەم. ئەو مناڵە هەموو دەنگە دەنگانی چواردەوری کاریگەر بوو لەسەری، توانای وەرگرتنی ئەو هەموو شتەی نییە لە کاتێکا، بۆیە لە ئاکەمدا کاردانەوەکی خراپیە بێ، لەوانەیە خۆی کێشە بەعرزا، سەر کێشە بەعرزا، خۆی تۆڕەکات. پێویستە مناڵ ئۆتیزم کە بینە شوێنەکە کات و شوێنێکی باشی بۆ هەڵبژێرین. کە ناڕێکی لە هەستەکانی مناڵی ئۆتیزم واکات کە ئەو ڕەفتارانە بنوێنێت کە بەلای خەڵکەوە سەیر بێ و ناتوانێت کۆنترۆڵی هەستەکانی خۆی بکات لە یەک کاتا وەکو کەسی ئاسایی، بۆیە هەموو شتەکان بەیەکەوە وەرەگرێ و ئەو ڕەفتارە دروست. سپاس. کێکە کە ناتوانێت تەرکیز لەسەر شتێکە ئەو شتێکە خۆی مەبەسێتی، بەڵکو تەرکیزی بڵاو بۆتەوە بۆ هەموو شتەکان و ئاگایی وای لێ هاتووە بەلای هەموو شتەکان ناڕوە، ناتوانێت بە تەنیا مەسەلەن تەرکیز کاتە سەر شتێک و وەریگرێ، لەبەرەوە کێشان هەیە لەو لایەنە. سپاس. کێکە کەس کە گەر نییە؟ ئەکو مامۆستا، تێبینی 2 خاڵم کرد. یەکەمیان تێنەگەیشتنی شتەکانی چوار دەوری بە ڕێک و پێک، یعنی ڕێخستنی بۆ بکە. دووەمیشیان بەکارنەهێنانی شتەکانی چوار دەوری وەکو کەسێکی ئاسایی. سپاس. مامۆستا گیان، ئەکو جان فەرموو. مناڵی ئۆتیزمیش کە بینە شوێنەکە پێویستە حساب بۆ ڕووناکی ئەو شوێنە بکەین، تیشکی خۆر بێت، چ ناو ژوورەکان بێت. زۆر مهمە. سپاس. ئەڵێن چی؟ ئەوەی کە لەم فلیمە من لەگەڵ ئەو کاکە باسی ئەو شتەم کرد کە وتم چۆن ئەچیت لە بازاڕە لەو دەنگا دەنگە و لەو هاژە هاژە و لەو قیڕەقیڕەیە، بەڵام ئێمە تەرکیزەکەین بەس سەر قسەکانی خۆمان. بۆ لای ئێمە لە مێشکی هەر یەکێک لە ئێمەیە وەکو هین پێڵن، بێژەمی پێڵن، ئەو شتەکەەوەی کە هێڵەکە نازم چی، سێرەکەی هێڵەکێک بێنە ئاردەکەی بکەت ناوی، سێرەکەی ئەوە وەرئەگرێت کە بە جۆرەی کونەکانە، ڕێشتە شتە گەورەکان نایەت، ئەمێنێتەوە، شتە گەورەکان ئەمێنێتەوە. لە مێشکی ئێمەشتا، مێشکی کولی یەکێک لە ئێمە، لەبەرەوە هەرچی شتە وەری یەگری، دەنگە دەنگی تارە وەرەگرین، دەنگ سارەکە، هۆرنەکە، کیلۆی تەماتەکە و ناوچانە، بەڵام لەبەر ئەوەی ئێمە بە پێویستی نازانین لەسەرەوە هێڵینەوە، بە پێویستی نازانین لەسەرەوە هێڵینەوە، هیچیشمان پێ نییە بۆ خۆی ئەو مێنێتەوە، بەزەوەی کە پێویستمانە ئەیێنینە خوارەوە. یعنی فلتەرێک هەیە لە لای ئێمە، فلتەرێک هەیە لە مێشکی هەر هەموومانە، ئەم فلتەرە ڕێ بەوایە چ شتێک زۆر گرنگە و شتێکیش زۆر گرنگ نییە ڕێی پێبا بێتە خوارەوە. بەڵام لای ئۆتیزمێکی فەقیر ئەم بێژەن، ئەم مینەی کە باسم کردم هێڵەکە، هەرچی شتەکان ئەچێتە خوارەوە، جا کە چێتە خوارەوە ئەوە نییە هەرێکی بچێ بۆ جێگەی خۆی، پرش و بڵاویەکە ئەمە چێ بۆیەوە ئەچێ بۆ ئەوێ، ئەوەی بە بیستن لەوانەیە چێ بۆ شوێنیش کە، ئەوەی بە قسەکردنەکە چێ بۆ شوێنکە. یعنی کەواتە زۆری ئەوێت ئەو فەقیرە ئەو هەموو شتێک کە هاتۆتە خوارەوە. وەرە من ئێستا کولی یەکێکمان لێرانەیە 200 پارچە جلە دێنێ، ئەڵێم لەم 200 پارچە جلەکە هەرکەی یەکەی شوێنێکی بۆ دانێم، ئەڵێم بیان کەرۆ جێگەی خۆی، بزانە چەند ئێوە تا قەی یەکەی تا یەکەی کاگەڕی بزانی ئایا وەڵا ئەمە جێگەی ئەوەیە، نەوەڵا ئەمە نییە ئەیخەیتە ئەوە، ئا وەڵا ئەمە ماتی ئەوەی خەیتەوە. یعنی ئەمە کاتێکی ئەوێ، بەس لای ئەویش عەینەن شتە، لای ئەویش عەینەن شتە، هەموو شتەکان لەنێو پرش و بڵاوە، بۆ چونکە هەمووی هاتۆتە مێشکیەوە، ئەو فلتەرەی نییە، ئەو فلتەرەکەی ئەو بەو شێوەیە کە هەموو شتەکان لە بچووکترین دەنگەوە تا گەورەترین دەنگ، وەکو ئەو کاکەیە وتی ڕووناکی هەموو شتەکان ئەچێتە ناوە، لەوانەیە لە عەینە کاتە مەطعەمێک لار بۆنی خواردنەکە بچێ بە لووتیا، لەوانەیە شتێک، یعنی ئەمانە هەمووی ئەچێتە مێشکی مناڵەکەوانی و تووشی مناڵەکەوەی کرد کە گەڕایە بۆچی؟ بۆ گیانە پشکۆلەکەی خۆی. تەواو. بۆ چکە لێی تێنەگەشتین، لێی تێنەگەشتین و بەدەستی خۆشمان، بەدەستی خۆشمان وامان لە مناڵەکە کرد کە بکەوێتەوە حاڵەتەوانێ کە ئیستیعابی ئەو هەموو شتە نەکا و بگەڕێتەوە جێگاکەی خۆی. فیلمەکە ڕوون بوو لەلاتان یاد زیاتر لەسەر باس بکەم؟ کفایەتە وازانمە. باسی لیستی. ئەمە ئەمە زۆر گرنگە کولی یەکێکتان لە لەو شوێنەی کە کاری لێکەن وەک بۆ خۆتان بەکاری بێنن. من دوایش کۆپیەکەم وەتانە لیستی حاڵەت ڕەفتار کات. من زۆر بە ڕوونی ئەچم شتەکەتان بۆ تۆ کاچیتە مزگەوتێکەوە، کاچیتە مزگەوتێکەوە، ئەمە حاڵەتێکە، حاڵەتێکە. بەس کاچیتە مزگەوتەکەوە پێڵاوەکە ناکەی، ئەمە ڕەفتارەکەی، ئەمە ڕەفتارەکەی. بەس ئەگەر من بە پێڵاوەکەمەوە چوومە ژوورەوە چیم تووشە بێت؟ یەک قسەم پێ بڵێن کوێری نایبینی چۆن بە پێڵاوەکەین کۆمەڵە شت. بەس ئەگەر بە پێ پەتیەکە بچم ئیستیقبالیش دەکەن و بەخێر بێت و لەوانەیە دەستی وا بکەن. یانی سەیرەکەی حاڵات ئەوە بوو کە وتم ئەچیتە مزگەوتەکەوە ڕەفتارەکە مەسەلەی پێڵەکەیە پێڵاوەکەیە وا دەبێت کاردانەوەکەی ئەوەی کە خەڵکەکەەوە لەبەردەمی ئەوەی stoplight ەکانە، لەبەردەمی traffic light ەکانە، ئەگەر سوور بوو ئەوەستی، ئەوەم حاڵەتەکەی سوورە، ڕەفتارەکەوەی کاوەستی. بەڵام ئەگەر لێما ڕۆیشتم من لە پرسیارێکی کە هات دەعمەکە، یعنی کاردانەوەیکی ئەبێت. لەوەتا هەموو حاڵەتێک ئەو مناڵانەی لە لای ئێوەیە حاڵەتێک هەیە ڕەفتارەکەی بۆ دروست دەکات، ڕەفتارەکەیش ئەوەی کە بینی نەتیجەی حاڵەتەکەیە و کاردانەوەکەشی ئەوەی کە بینیمان لەو تۆزە فلیمەیە کە چۆنی کاردانەوەی هەبوو بۆ سیا حاڵەتەکە. چون بۆ ئاهان ئەو کە پێشتیش باسم کرد، بەس حەزکەم بە بۆی کە ئێوە خۆتان ئەگەر سپێنە مناڵەکە دانەی بۆچی ئەم حاڵەتە ئەکات، یعنی لای خۆتۆ کە وەکو ڕاهێنەر وەکو سەرپەرشتیارێک لیستەکەت لەبەردەمایە، ئەبێت ئەمەت هەبێت بۆ بزانی حاڵەتێک چی بوو، حاڵەتەکە چی بوو کە ئەو مناڵەی وارێ کرد ئەو ڕەفتارە بنوێنێت. بۆ کە تۆ دەستنیشانت کرد حاڵەتەکەت زانی چی بوو و ڕەفتارەکەی ئەو حاڵەتە بوو، لەبەرو جاریشکە محاولاکەیت ئەو حاڵەتی بۆ دروست نەکەیت. چون بۆ ئاهان دەنگ نەدەن مناڵەکە تووشی چیەکە؟ هەر بنەک مۆسیقا، قەڵەباڵغی، هەڵواسینی چەندان شتی ڕەنگاوڕەنگ، ئاڵۆزی لە حاڵەتەکەدا، کەواتە مناڵەکە تووشی چیەکە؟ نائارامی، شڵەژان، جوڵانەوەیکی زیاد لە پێویست، زیاد زۆر پرسیارکردن، هاوارکردن، دەست بە گوێگرتن. ئەو ئەو برایە قسەیەکی کرد مەسەلەی دەست بە گوێگرتنەکە، قسەیەکی چێکە لەو حاڵەتانە. یعنی ئەو هەموو دەنگە دەنگەنە لەبەرەوە باشترین حل ئەوەیە دەستگرم بێت. گوێ لە هیچ شتێک، گوێ لە هیچ شتێک. بەڵام فلیمێکەیە پیشانێ تۆزیشکە بۆتان، فلیمێکەیە تۆزیشکە بۆتان پیشانێ، حتا مناڵەکە لە دەنگە دەنگەکەی خۆی کاقیژێنێت خواخواتی نەک دەستی خۆی. ئەوە دوای کە با فیلمەکە بینن قسەی لەسەرەکەین، خواخواتی کە دایکەکەیش دەستی بگرێت و دەستی دایک بۆ چونکە لەبەری دووری خاتەوە لە دەنگە دەنگەکەی خۆی. قەینا ئەم ڕەفتارەکەی خۆیەکە، حاڵەتەکەی تر هەرچی شتێک بۆ دروستی کردو بەڵام مناڵەکە بۆی کە گوێی لەو دەنگە دەنگە نەبێت کە هی خۆیشێتی. ئەو دوای باس کرد، یعنی حاڵەتێکە بوو کە تۆ وات کرد ئەو مناڵە تووشی چی بکەیت؟ تووشی ئەو نائارامی بکەیت. کەواتە ئێمە وەکو دایک و باوک بالێ بین بۆ ئاهەنگەکە، تەواو نە مناڵەکەمان تووشی نائارامی کرد، نە مناڵەکەمان تووشی دەنگە دەنگ کرد، نە مناڵەکەمان وارێ کرد ئیزعاج بێت. بەس ئەگەرێشی بین بەیانی باسی ڕێخستنەکەین دەرسی دۆمان لەوانەیە زیاتر باسی بکەم. باشتەکانی بۆ ڕێک بخەین، باشتەکانی بۆ ڕێک بخەین. چی تیاتوە ئەگەر من ئەمڕۆی بەم بۆ ئاهەنگێک، پێش ئاهەنگەکە یەک لیست دروست کەم بە ڕەسمەوە، سەعات ئەمەنە ئەچین بۆ ئاهەنگی ژنهێنانە، عید میلاد، چی ناوەنێک ئەچین بۆ ئەوێ، لەوێ نانیژە خۆی مۆسیقایشی تایە، دەنگە دەنگی تایە، مناڵیشی تایە، هەموو شتێکی تایە. یعنی کاتە تۆ ئەو لیستە خستە کێوە؟ خستە مێشکی مناڵەکەوە، لە مێشکی مناڵەکە تەجیلت کرد، ئەو مناڵە ئەو لیستەی پێیە، بەو لیستە ئەڕوا بەڕێکەوە. بەس ئەگەر لەو لیستەیە شتێکی تیانە بوو، شتێکی تیانە بوو خارجەوە بوو کە تۆیا بوو دێ ئاینە شت بێتاقەتێک لەبەرەوە. وا مەکەن کە مناڵەکە ئەو حاڵەتەی توش حاڵەتەکەی ببڕە کاتە توشی ڕەفتارەکە نابێت. میوانێکی چاوەڕوان نەکراو بوون بەهۆی تێکدانی هەموو پیلانەکان. دایکەکە بە مناڵەکەی وتووە ئەوبەم بۆ پارکەکە. کاتێکیش زانی لە دەرگایدا فڵان کەسە و خۆی ئەکا بە ژوورێکە بە بێ مەوعید و بە بێ هیچ شتێک دێتە ژوورەوە چاکوچۆنیش ئەکا لەوانەیە مەنجەڵێ خواردنیشی هێنابێ و دایشەنیشێ و قسەیش ئەکا و جەوەکە کاتە لێرا چی کرد؟ ئەو پلانەی ئەو پلانەی کە مناڵەکە چاوەڕێیە کرد دایکەکەی بیبا بۆ پارکەکە ڕێنەکەوت بەهۆی چی؟ بەهۆی میوانێکی چاوەڕوان نەکراو کە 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 لە مەنهەج و پرۆگرامی مناڵەکەیان نییە کاتە مناڵ دایکەکە کاتێک دانیشێ لەگەڵ ژنەکە گەرمی قسە بێت مناڵەکە لەگەڵ زەن شتەکە شوشە ئەشکێنێ شت فڕێیە دەنگە دەنگەکە یعنی شتێکەکە کە سەرنجی کێ ڕاکێشە سەرنجی دایک و ئەو کەسی کە لێویشە کە من پێویستم بۆیە کە هیچ نەبێ کەمێک لام لێکەیتەوە کەمێک بزانی چیم ئەوێ لەبەرئەوە مەحاولە بکەین وەک وەک ئەوانەی کە کارەکەن لەگەڵ ئۆتیزما بزانن جوان سەیر کەن بەیانیان کە مناڵەیە دەلات جوان سەیر کەن بزانن چ حاڵەتێک ئەبێ بۆ ئەوەی کە ئەو ڕەفتارە ئەکات کە تۆ حاڵەتەکەت نەهێشت حاڵەتەکەت لەناو برد کەواتە مناڵەکە ڕەفتارەکە ناکات یعنی من بزانم مناڵەکەم بە بەوەی کە ئەیبەم بۆ پارکەکە ئەو هەموو مناڵەی کەی لێیە نایبەم نایبەم هیچ پێویست ناکات لە ماڵەوە گەر حەزی لە حەیوانێک بێت حەزی لەوەی خۆی یاری بکات ئەوەی بۆ دروست دەکەم هەر یاری کردنە با با نەیبەم بەس کە بردیشم با بە پلان بیبەم یانی بە پلانێک بیبەم کە مناڵەکە بتوانم شتەکان لە مێشکا رێک بخەم چکە یەکەم کەڕەت باسم کرد ئەی سەری یەکەم کەڕەت باسم کرد زۆر ڕەفتار هەیە کە ئێمە ئەیکەین، زۆر ڕەفتار هەیە کە ئێمە ئەیکەین خۆمان دروستی ئەکەین، خۆمان دروستی ئەکەین، بەس زۆر ڕەفتار هەیە هی ئۆتیزم هەمووی خارجی خارجی خۆیەتی، خارجی خۆیەتی هیچی خۆی نییە، یانی مناڵێک حەز ناکات چ مناڵێک کردووە کە دوو مناڵی کە لە کۆڵانە ئەمنە چیاریان لەگەڵا بکات، مناڵ نییە حەزی لەوەی نەبێت لەگەڵ مناڵی کە یاری بکات، مناڵ نییە حەز نەکات بچێتە مەشتەرەکە، مناڵ نییە حەز نەکات بچێتە چاربیلان سواری هەموو یارییەکان ببێت، بەس کە مناڵێک نەی نەیتوانی نەی ئەو شتانەی حەزی لێتی بەڵام کە نەیتوانی بیکات هیچ.